حەسنا مەتەڕ هونەرمەندی لوبنانی بەرهەمێکی نوێی بە زمانی کوردی بڵاوکردۆتەوە بە ناوی جوانی هەولێر. هاوکات کراسێکی کوردی ڕەنگی هەناری کلیپێکی دروست کردووە و کۆمەڵێک گەنجی دیکەی کورد لە کلیپەکەدا بەشدارن. حەسنا مەتەڕ بە هەولێر دەڵێت تۆ باران و گوڵ و هەستی لە لای هەمووان خۆشەویستی. هەولێر، هەولێر شاری دێرین، شاری جوان و شاری شیرین. هەڵکەوت زاهیر هونەرمەندی دیاری کوردستان ئاوازی بۆ دەقی هۆنراوەکەی ڕێدار سابیر داناوە و حەسنا مەتەر چڕیوێتی. حەسنا مەتەر هونەرمەندی لوبنانی لە ساڵی 2016 بە زمانی عەرەبی گۆرانی بۆ پێشمەرگە وتووە. ساڵانێکە هاتۆتە کوردستان و یانی لە کوردستان ئاهەنگی هەیە و گۆرانی دەڵێت و بێگومان یەکەم گۆرانیشی بە زمانی کوردی وابزانم بە ناوی هەیناس هەیناس بوو. هەرناز هەرناز یاخود هەیناس هەیناس بوو. ئێستا خاتوو حەسنا لە ستۆدیۆ میوان.